دێر مارگۆرگیز یەکێکە لە کۆنترین دێرەکانی ناو شاری مووسڵ لە سەدەی 13 بنیاتنراوە. لە جەنجی ئازادکردنەوەی مووسڵ ئەم دێرە سەدان شێستی بینایەکەی داڕوخە. دێر مارگۆرگیز 2 ساڵە دەستکراوە بە نۆژەنکردنەوەی. ئەمڕۆ بە ئامادەبوونی بەرپرسانی حکومی و کەسایەتی ئاینی مەسیحی کرایەوە. لە دوای نۆژەنکردنەوەی ئەم دێرە ئەمە یەکەم ڕێوڕسمی ئاینیە تێیدا بەڕێوە دەچێت. افتتاح هذا الدير لكن فرحتنا كبيرة بحضور هذا الكم الهائل من ئەمڕۆ زۆر دڵخۆشین بەکردنەوەی دێرەکەمان. ئەوەی زیاتر دڵخۆشتری کردین بەشداریکردنی خەڵکانێکی زۆرە لە ئاین و پێکاتەکانی تر. دێر مارگۆرگیز مێژووی دروستبوونەکەی بۆ سەدەی 13 دەگەڕێتەوە. ئەم دێرە تەنها بۆ مەسیحیەکان گرنگ نییە، بەڵکو بەهۆی زۆری مێژوویەکەیەوە بۆ مووسڵ و هەموو عێراق گرنگە. مەسیحیەکان لە ناو شاری مووسڵ 35 کەلیسایان هەیە. تا ئێستا 5 کەلیسا بە تەواوی نۆژەن کراوتەوە و 5 کەلیسەی تریشیان لە نۆژەنکردنەوەدایە. فالمسيحيين مع إخوتهم الأسلام والإيزيدية ئێمەی مەسیحیەکان چۆن دڵمان خۆشە بە نۆژەنکردنەوەی کەلێساکانمان، بە هەمان شێوە پێمان خۆشە مزگەوت و حوسێنیە و مەزارگایەکانی برایانمان لە ئاینەکانی تریش نۆژەن بکرێتەوە. بە هیواین ئەو تەبایە و ئارامی جاران لە نێوان پێکاتەکان هەبوو بگەڕێتەوە بۆ شارەکەمان. پێش داگیرکردنی مووسڵ لایەن تیرۆریستانی داعش، دێر مارگۆرگیز جگە لەوەی مەسیحیەکان کە نوێژ و ڕێوڕسمی ئاینیان تێدا ئەنجام دەدا، خەڵکی تریش لە شارەکانەوە سەردانی ئەم دێرە کۆن و مێژووییان دەکرد بۆ ئەوەی لە نزیکەوە بیبینن. ئێمە لە شاری شەقڵاوە هاتوین بۆ پارێزگای مووسڵ بۆ افتتاحی دێری مارگۆرگیز. بەڕاستی ئەمە پێشی ئێستا لە وەختی پێشی داعش بێ دێری مارگۆزیز هاتوین و زیارەتمان کرد. زۆر دڵمان پێخۆشە. جێیەکی خۆش بوو، مرکزی سنتەری مەسیحیەکان بوو، لە هەموو لایەک داهاتن لە بۆ مووسڵ سەردانی دێری مارگۆرگیزیان دەکرد. زیاتر لە 4 ساڵە مووسڵ ئازاد کراوتەوە، بەڵام تا ئێستا تەنها 90 خێزانی مەسیحی گەڕاونەتەوە سەر ماڵەکانیان لە ناو شاری مووسڵ. گەیلان بۆتانی کورسات نیوز مووسڵ.